راپرسی هەرێب بە هاوکاری نەتەوە گرتوەکان پرۆژەیەکی ئامادە کردو بڕیار بدرێت پەرلەمان و ئامانجیش ئەوەیە کە بەر لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان یاسای هەڵبژاردن هەموار بکرێتەوە. تۆماری دەنگدەران و ساختەکاری لە هەڵبژاردنەکان و درەنگکەوتنی ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکان هەر یەک لە پەرلەمان و کۆمسیۆن و لایەنە سیاسیەکانی یەک خستووە لەسەر هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنەکان. کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم بە هاوکاری و هاوبەشی نەتەوە یەکگرتوەکان پرۆژەیەکی ئامادە کردووە کە تۆماری دەنگدەران و ڕاستپاردنی کۆمسیۆن و شێوازی هەڵبژاردنی تێدا دیاری کردووە و سوود لە وڵاتانی ئەوروپا وەرگیراوە. بڕیارە هەفتەی داهاتوو دوای بڕیاردانی ئەنجومنی کۆمسیۆن لەسەری بدرێت بە پەرلەمانی کوردستان. چوارشەمەی داهاتوو دەخرێتە بەرنامەی کاری ئەنجومن و ئەگەر پەسەند بکرێت لە ئەنجومن وا بڕیارە تەمەن ئەومان لەبیر نەچێت کە یو ئێن خۆی یعنی نوێنەری یو ئێن ڕاوێژکارانی خۆیان لەگەڵمان لە کۆبنەوەکان بەشدار بوون کە ئەو پرۆژە پێشنیارە ئامادە کراوە خۆیان هاوکار بوون لەسەر ئەو بابەتە. خۆشیان ئێمە خۆمان لەگەڵ بە نوێنەرایەتی یو ئێنیش خۆیان سەدانی پەرلەمانی کوردستان دەکەین لەگەڵ ژنی یاسای لەگەڵ فراکسیۆنەکاندا دەنیشین بۆی قەنەعەتیان پێ بکەین بەڕاستی ئەو کەم کوریانی کە لەو یاسادان خزمەت بە پرۆسی سیاسی ناکە. لە ماوەی سێ ساڵدا ڕێکخراوی ماڵی سەرکەوتن کاری لەسەر ئامادەکردنی پرۆژە یاسای هەڵبژاردن کردووە و پێنج توێژینەوەیان لەگەڵ ڕاپرسیەک ئەنجامدا و زۆرینەی بەشداربوونی ڕاپرسیەکەش لەگەڵ هەڵبژاردنی داخراودان بۆ هەرێم. ڕێکخراوەکەش دەڵێت هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنەکان بۆ ئێستا بۆ تا پێویستێکی گەورە چونکە سەرجەم لایەنەکان بە کۆمسیۆنی شەوە تێبینیان هەیە لەسەر یاساکە. کۆمەڵێک ڕاستپاردە و پێشنیار کراون دوو بەشن ڕاستپاردە و پێشنیارەکان، بەشێکیان بۆ جیهەتی یاسادانان کە پەرلەمانی کوردستانە و بەشێکیشان بۆ دەستگای جێبەجێکردنە کە ئەنجومەنی کۆمسیۆنی باڵای سەربەخۆ هەڵبژاردنی ڕاپرسیە لە هەرێمی کوردستان. و ئەمڕۆ لە کۆتایی کۆنفرانسەکە ئەو ڕاستپاردە و پێشنیارانە دوای ئەوەی کە ئەخوێندنەوە لەگەڵ سەرجەم بەشداربوونی کۆنفرانسەکە بە ڕەسمی نوسخەیەکی تەسلیمی پەرلەمانی کوردستانیش و تەسلیمی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی شکرێ لە هەرێمی کوردستان. بەشێک لە حیزبە سیاسیەکانی هەرێمیش لەگەڵ ئەوەدان یاسایەکی نوێ بۆ هەرێمی کوردستان دەربچێت و یاسا کۆنەکە هەموار نەکرێتەوە چونکە چەندین جار هەموار کراوەتەوە. بەرپرسی دەستگای هەڵبژاردنی یەکگرتوو دەڵێت لەگەڵ ئەوەدان شێوازی هەڵبژاردن وە خۆی بە نیوچەکراوەیی بمێنێتەوە چونکە هاوڵاتیان مافی خۆیانە بزان دەنگ بەچێ دەدەن. ئەم هەموارکردنەوە زۆرە وا دەکە سەر لە دەنگدار لە کۆمسیۆن لە ئەحزاب دەشێوێنێت. هەموار زۆرە تێچی دەدەن ڕوحی یاساکە دەکوژێت. ئەگەر یاسایش تازە بێ و یاساکە لەگەڵ پێشکەوتنەکان ئێستا هەرێمی کوردستان و عێراق و لەسای دەستوری عێراق و لەسای ئەو تێکەڵیە ئەو فرێ حزبی کە لە هەرێمی کوردستان هەیە یاسایەک دەربچێ، باشترە کە تەنزیمی کاروباری هەڵبژاردن بکات و وەڵامی کۆمەڵک پرسیاری ئەحزاب و کۆمسیۆن و هێزە سیاسیەکان بداتەوە بۆن منە لە قەزیەی سجلی ناخبین کێشە هەیە. لەو پرۆژە یاسایانی ئامادەکراون بۆ پاکردنەوەی تۆماری دەنگدەران چەند پێشنیارێک کراون لەوانە بەکارێنانی تۆماری دەنگدەرانی عراق یان پشتبەستن بە کاردی نیشتیمانی یان دروستکردنی تۆمارێکی نوێ یان ئەو تۆمارەی کۆمسیۆن بۆ خولی پێشووی هەڵبژاردن ئامادەی کردبوو. هەوڵەکانی کۆمسیۆنیش بۆ ئەوەیە پێش هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان یاساکە هەموار بکرێتەوە. هێرش قادرێن ئارتی هەولێر.